Deva. ڕێواری 11 ساڵانە تا کە ڕزگار بووی یەختەنە قومبووەکەی ماجی 12 ساڵی 2021 لە ڕێگەی فرۆکەخانەی نێودەوڵەتی هەولێر گەڕاندرایەوە هەرێمی کوردستان. هەستێکی زۆر خۆشمەیە، هەستێکی هێتابڕی خۆشمەیە بە کەس و کارم شاد دەبمەوە. زۆرم حەز لێیە بە کەس و کارم شاد بۆتمەوە. دەستخۆشی لە هەموو کەسێک دەکەم، بە تایبەتی دکتۆر ڕێواز کاک خەلیل لە سەرۆکی پەرلەمانن دەستخۆشی زۆر زۆر یان لێ دەکەم. کاک سەلیم و کاک خەلیل دکتۆر ڕێواز زۆر یان دەستخۆشی لێ دەکەم. کەس و کاری ڕێوار ستایشی هەوڵەکانی دکتۆر ڕێواز فایق سەرۆکی پەرلەمانی کوردستان و هاوسەرەکەیان کرد بەهۆی ئەوەی کار ئاسانیان کردووە بۆ گەڕاندنەوەی ڕێواری 11 ساڵان. دەستخۆشێشی گەرم لە دکتۆر ڕێواز دەکەم وەک سەرۆکی پەرلەمان. کاک خەلیلی هاوسەری زیاتر لە مانگونیوێک لە یۆنان مایەوە کە توانیمان وەکالەتی بۆ کاک سەلیم پاشا کرد. دەستخۆشێکی زۆر گەرمی لێ دەکەم خۆی لێرە مەوجودە ئێستا. سوپاسی هەموو کەناڵ و ڕاگەیانەکان دەکەم. خەڵکی شاری کۆی دەوروبەری ئێستا لە پێشوازیەکی گەرمدا لە بازگەی کۆیە بۆیە دەمەوێت چیتر تاخیر نەبم. دەستخۆشی لە هەموو کەناڵە بەرزەکان دەکەم. وە دەزانین هەموو دنیای ئێمە لەو دەقێدا ئەوە حیساب کە پاژماوەی ئەمفالە بۆ مامەوەتەوە لە پێنج کەس ئەوەمان بوومەوەتەوە. زۆر شکر بۆ خوای گەورە. لێرەوە زۆر زۆر سوپاس و دەستخۆشی لە دکتۆر ڕێواز سەرۆکی پەرلەمانی کوردستان و هاوسەرەکەی کە خەلیل دەکەین کە مانگ و نیوێک ڕێک لە یۆنان مایە بۆ هێنانەوەی کاکە ڕێوار. بەڵام وا دیار بوو نەگەڕایەوە ئەمشەو قەرار بوو بێتەوە، بەڵام بۆهۆی کەشوهەوە دواخرا. زۆر سوپاسی دکتۆر ڕێواز دەکەین ئە لێرەوە لە سەرەتای ڕووداوەکۆ تاکو ئێستاش تاکۆم لەحزەیە هەر لەسەر خەت بووە بۆ هێنانەوەی کاکە ڕێوار و ماندەبوون و ئەزێ چێشانی. زۆر سوپاسی دەکەین. لە مانجی کانونی یەکەمی ساڵی ڕابردوو یەختێک بە نزیکەی 100 کۆچبەرەوە لە کەناراوەکانی یۆنان ژێرئاو کەوت. زۆرینەی کۆچبەرە خنکاوەکان کورد بوون. خێزانێکی کوردی دانیشتووی شاری کۆیە کە لە 3 منداڵ و دایک و باوکێک پێکات بوون لەناو ئەو کۆچبەرانەدا بوون. بەڵام لە ڕووداوەکەدا چواریان خنکان و تەنها ڕێوار ڕزگاری بوو. پاشا سەنگەر، گەلی کوردستان، هەولێر.